من لەسەر و بابەتە زیاتر قسە دەکەم میوانەکەم لە استدیۆ لەگەڵ دەبێت سەبارەت بە سیاسەتی وڵاتان بە تایبەتی لەگەڵ و گۆڕانکاریانەی کە ئێستا لە ناوچەکەدا هاتۆتە ئاراوە بە تایبەتی ئیسرائیل و ئەمریکا لەگەڵ سەرۆکێکی نوێ بەرەوڕوون هەروەها لە ئێرانیش گۆڕانکاری لە سیستەمی دەسەڵاتداکراوە سەرۆکێکی نوێ هاتۆتە سەرکار سەرۆک کۆماری نوێ ئێران کە کۆمەڵێک سیاسەتی تایبەت بەخۆی هەیە بەڕێز عادل کاکەی شارەزای سەربازی لە استدیۆ لەگەڵ ما زۆر بەخێربێ کاک عادل وەکو ئاماژم پێکرد ئێستا تەکتیکی هێرشەکان بە تایبەتی لە عێراق لەلایەن میلیشیا چەکدارەکانی سەر بە ئێران و گروپە تونڕەوەک شیعەکانی عێراقەوە گۆڕدراوە لە هێرشی موشەکییەوە بۆ هێرشی درۆنی کە بەرپەرژدانەوەی وە کۆنترۆڵکردنی زۆر زەحمەتە ئەمریکا و ئیسرائیل کۆبوونەوەیەکی تایبەتیان لەم بارەوە کردووە بۆ کۆنترۆڵکردنی ئەم هێرشانە پێتان وایە ئەمە چی لە سیاسەتی وڵاتانی زلهێز لە عێراق بەرامبەر بەم هێرشانە دەگۆڕێت سوپاسی جەنابەکەم و سوپاسی بینەرانەکەم بەڕاستی ئەم ئاڵوگۆڕی بەم دواییە دایانەوە لە بەکارهێنانی موشەکەوە بۆ جەنگی درۆنەکان وەک خۆتان نووسیوتانە ئەگەر تۆڕێکی دژە ئاسمانی ڕێکوپێک بە گوێرەی ڕێساکانی سەربازی هەبێت لە وڵاتانە درۆنەکان ڕەنگە زۆر بە ئاسانی کۆنترۆڵ بکرێن چونەکە ئەو فڕۆکانەی کە بێ فڕۆکەوانن هەم لە تونڕەویان لە ئاسمانە هەم کۆنترۆڵیان لەسەر زەویە وەکۆ نییە کابرا فڕۆکەی فڕۆکەواندار بێت و بناوەرە بکا بە کەیفی خۆی و لە ساحەی گۆڕەپانی شەڕەکە بەرنامە بۆ خۆی دابنێ بەڵام لەبەر نەبوونی تۆڕێکی دژە ئاسمانی ڕێکوپێک بەڵێ کارایە و زیان بەخش زۆر باشە جۆ بایدن سەرۆکی ئەمریکا وەکو وەزیری دەرەوە ئاماژەی پێکرد وەزیر بەرگریش لە ئەم چەند خولەکێک بەر لە ئێستادا ئاماژەی پێکردووە بڕیاری کشانەوەی هێزەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا بوو هەروەها هەشت سەکۆی موشەکی پاتریۆت بەڵام ئەنجامی ئەم هێرشانە کە بۆ سەر بنکەکانی هاوپەیمانان وە زیادبوونی هێرشی درۆنەکان ئەنجامدراوە پێدەچێت کە پەشیمان بێتەوە ئایا ئەمریکا سیاسەتەکانی خۆی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەگشتی و لە عێراق دەگۆڕێت بەوەی کە جۆ بایدن لەگەڵ دۆنالد ترامپ جیاوازیەکان لە نێوان سیاسەتەکانیان هەیە لەو بارەوە بەڕاستی من لە ڕووی سەربازیەوە وەڵام تەدەمەوە ئەگەر هێزی ئەمریکا لە عێراق بکشێتەوە عێراق وەکو ئەفغانستانی لێدێ ئەبینن لەم دو سێ ڕۆژەی دوایە تالیبان وا نزیک بووەتەوە ڕەنگە ماوەیەکی تر گەمارەی پایتەختەکەشیان بدات عێراق لەوە خراپتریشی بەسەر دێت لەبەرەوەی هێزە سیاسیەکانی عێراق و ئەجنداکان و نەتەوەکانی عێراق زۆر لەوەی ئەفغانستان جیاوازتر و ئەوە بەڵێ پێداگری ملیشیا شیعەکان بە تایبەتی هێزە شیعەکان لە عێراق بۆ دەرچوونی هێزەکانی ئەمریکا و هێزە بیانییەکان لە عێراق چییە؟ ئەمە تا چەند بێتە هۆکاری لاوازبوونی عێراق لە ڕووی سەربازی و سیاسیەوە ئایا بەبێ ئەو هێزانە عێراق دەتوانێت خۆی بپارێزێت لە کاتێکدا لە شەڕەکانی پێشوو لە ماوەی پێشوودا بینیمانە عێراق لە ڕووی ئاسایش و ئەمنی و سەربازیەوە زۆر لەرزۆک و سستە ئەوان شەڕی وڵاتانی ترەکەن ئەوان شەڕی داهاتوی خۆیان ناکەن داهاتوی خۆیان چارەنووس و داهاتوی خۆیان داوەت بەدەست قەدەرەوە ئەوان تەنها فەرمانی خەڵک جێبەجێەکەن بە تایبەتیش لەم نزیکانە کە دەنگ و باسی هەڵبژاردنەکان وان نزیک بووەتەوە ئەوان بە پێی بەرنامەی خەڵکێکی تریشەکەن بەڵێ سەرۆک کۆماری هەڵبژێردراوی ئێران ئیبراهیم ڕەیسی کە لە 18 حوزەیرانی ئەمساڵدا هەڵبژێردرا وەکو سەرۆک کۆمار ئەڵێت کە ئێران لە وەکو سیاسەتی ئەوان لە پاڵپشتیکردن لە ملیشیاکان ناکشێتەوە بەردەوام دەبێت لەلایەکی دیکەەوە ئیسرائیل سەرۆک وەزیرانێکی نوێ هەڵبژارد و ئەمریکاش سەرۆکێکی نوێ لەسەر کارە پێت وایە چۆن دەکرێت مامەڵەی ئەم هێزانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست چر بکرێتەوە ئایا جارێکی دیکە عێراق دەبێتە ململانە یەکلاکردنەوەی ئەم هێزانە بە تایبەتی ئومێدەوارم خاک و ئاوی عێراق نەکەنە جێگای تەسفی حساباتی خۆیان جەنگەکە ئەگەر ڕووبدات جەنگێکی وێرانکارە بێت یعنی ئەگەر مەسەلەن ئێران شتێکی هەیە لەگەڵ غەرب لەگەڵ ڕۆژهەڵات با بچێ خۆی لەگەڵ نێن ناوخاکی عێراق هەروەها بە ڕووی قسەم لە ئیسرائیل و ئەمریکایشە بۆچی ئەو وڵاتە دەکەنێت گۆڕەپانی شەڕی خۆیان بەڵێ زۆر خەتەرناکە زۆر ترسناکە بە تایبەتی ئەو گرۆپە ملیشیانەی کە ڕەنگە هەندێکیان خەرخۆیان بە عێراقی نەزانن زۆر بەداخەوە ئەوانە وەکو وتم شەڕ بۆ خەڵکەکەن
گوی نادنی شهر کاول بیاد خلق بکوچریت. باش. اگر لروی سربازی و زیاتر خصب کن بتهابتی است، بارودو خیاراق باشی وازی که دیبینین جمجالی چقدرانی داعش بتهابتی لناوش کردستانی کانی دروی داره هرمی کردستان هر برداوم ما بو سرهز کانی پیش مرگا و هر وها ام شریک است لروی تکنیکی و پیش کوتوتر لشکرکانی پیش ترکتان وای هرمی کردستان پیویستی بچی بتهابتی لناوش کردستانی کان. ام جمجالانه اتوانن چه آماده کی مترسی دربن بیستاد. هرمی کردستان سرتا پیوست من باوی اما هزی پیش مرگ پرچک بکنیم برداوم بین لمشقو خوپاریزی و سنگرکان قائم بکنیم پیوست هاو پیمانان برداوم بین لپال پشتی کردنی پیش مرگ به تایبتی هزی آسمانی بله مترسی نالیم نیه مترسی هیا بلام اما اتوانین پارزگاری لخاکی کردستان بکنیم اگر موداش بدري او ناوچانه کدروی سنوری هرمی کردستان دتوانین همو اوانش پاریس باش استا بشه کی امنی گور درس بولم ناوچانه به تایبتی دای گرانوی پشمرګه دکری رکوتنی کی بلان بغداد پابنه بد بجه بجه کرنی رکوتنا پتان وایا نبونی او بونی او بشای امنی لا انجامي نبونی پشمرګه لو ناوچانه درس بو گرانوی پشمرګه تا چند دتوانین بلین کی اسایش و سقام گیری لو ناوچانه بغشتي جګیر دبیت استا اگر برویت بو ناوچانه بسوریت و سنگره کونکانی هزی پیش مرگه دبینید که چول کراوه ویران بوا بله بدل نیایه و کاتی پیش مرگه لیوه بو او سنگرانه که یکتریان دبینی لسر و بوخوار و تاک و سنوری خانقین نالیم چوله که بله مروف نیتوانی بیت امدی ببی اوی پیش مرگه بی بینه یا بیناسه بله است اوان ما و بله نک هر داعش هر گروپی که تر اتوانی بیت لون او با خوی گشه بکاو چالاکی بکاو دشمنکاری هر کسی که بیای بیک زور باشه برز عادل کاکی شهر زای سربازی سپاس لاستیو لگمان بیولام پرسیار کانتینر سپاس خوشگی برز